بابونەی ڕۆژی جیهانی خۆراک لە زانکۆی جیهان لە شاری هەولێر فێستیڤاڵێک بە بەشداری بەشە پزیشکیەکانی زانکۆکە بەڕێوە چوو. ئەمڕۆ کە ڕۆژی جیهانی خۆراکە، ئێمەش هەموو ساڵ ئەو یادە دەکەینەوە، یعنی ئەمە بارکمان داناوە. ئەوانە شتێ بە بچی کەمەوە ئەو خواردانە زۆربەی لە ماڵەوە دێنین، یعنی هەر کەس سەر مەسئولیەتی خۆی. ئەمڕۆ ڕۆژی جیهانی خۆراکە، لێرە خۆراکەکان زۆرا زۆرن، غەربی هەیە، شەرقی هەیە، خواردنی کوردەواریشەیە. ئەمە خواردنەکان هەر کەسە لە ماڵی خۆی دروستی کردی لەسەر مەسئولیەتی خۆی دەهێنتێرە، پارەکەشی خر دەکەینەوە بە جای مان کردی لە پرۆژەیەکی خێرخوازی لە بۆ نەخۆشخانەی نانەکەلی لە بۆ بەتایبەتی لە بۆ منداڵانی کە نەخۆشی شەرپەنجیان هەیە. بەڵێ ئەمە ساڵانە پرۆژی ڕۆژی خۆراکمان هەیە، یعنی ساڵانە دەیکەینەوە. بەڵام ئەو ساڵ ویسمان جیاوازتر بی بۆکسەکمان دانا تایبەت بە نەخۆشخانەی نانەکەلی، ویسمان پارەکەی قازانجێکی تێ بکەین لە ئیشی خێرخوازی. ئامانج لە ڕێخستن و بەڕێوەچوونی ئەم فێستیڤاڵە ئەوەیە کە داهاتی فێستیڤاڵەکە کۆ دەکرێتەوە و دەبەخشرێت بە نەخۆشانی توشبووی شێرپەنجا. ئێمە وەکو قوتابیانی مایکرۆبایۆلۆجی قۆناغی دیوە مەستێن بە لە ڕۆژی فێستیڤاڵی خۆراک هەستێن بە ئازرکردنی بە بەشێک لە خۆراکەکان و بەشێک لە قوتابیان خۆراکان ئامادە دەکەن و پێشکەش دەکەن و بەشێک بەشێکی تریان بەشداری دەبن و داهاتی ئەو فێستیڤاڵەش تەرخان دەکرێت بۆ خەستەخانەی نانەکەلی. بەشدارمان کردە لەو فێستیڤاڵەدا زۆربەی قوتابیە زانستە پزیشکەکان لەم فێستیڤاڵەدا بەشدارن. زۆرا خۆراکەیە بۆ نمە خۆراکەکانی باشوور و ڕۆژهەڵات و هەموو زۆرە خواردنەکان بەردەستە. بەڵێ چەندی شیرینی و هەمە زۆر بەردەستە. ئەمە زمان و فێستیڤاڵە کۆکردنەوەی داهاتێکە بۆ ئەو کەسانەی یاخود ئەو نەخۆشخانانەی کە پێویستیان بە بڕەداهاتێکە بۆ ئەوەی کە نەخۆشی سەرەتانیان هەیە یا هەر زۆرە نەخۆشیشتریان بۆ بێمتانین خزمەتی بکەین و بەخشندە بن. ساڵانە لە ڕۆژی جیهانی خۆراکدا چەندین چالاکی بەڕێوە دەچێت. ئەم ساڵیش لە زانکۆی جیهان ئەم فێستیڤاڵە بەڕێوە چوو داهاتەکەشی بۆ توشبووانی شێرپەنجەیە. پاشا سەنگەر، گەلی کوردستان، هەولێر.